دونه لە پایتەختی ڕۆشنبیری هەرێمی کوردستان بە مەبەستی بوژانەوەی کلتوری کوردەواری و زیندوڕاگرتنی فیستیڤاڵی کلتوری کۆمەڵاتی لەلایەن دەزگای فەزالار بۆ پەروەردە و فێرکردنەوە ساسکرا. لە شاری هەڵمەت و قوربانی بە جلوبەرگی کوردیەوە گەورە و بچووک ڕوویان کردە تەلاری هونەر و باڵپەڕکێی کوردەواریەوە پێشوازیان لێکرا. بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی پەروەردە و وەزارەتی ڕۆشنبیری و لاوانی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری سلێمانی دەستگای فەزالەر بۆ پەروەردە و فێرکردن فیستیڤاڵی کلتوری کوردەواری لە شاری سلێمانی ڕاخست. بە بەشداری چەندین کەسایەتی دیاری شارەکە و بەڕێوەبەری پەروەردە و نوێنەری پارێزگای سلێمانی و زیاد لە 1000 کەسی شارەکە کاتژمێر 2 پاشنیوەڕۆ فیستیڤاڵەکە دەستی پێکرد. بە خێراتنی هەموو میانە بەڕێزەکان دەکەم هیوادارم هەموویان فیستیڤاڵی فێسکەیان بەدڵ بووبێ. لە فیستیڤاڵەکەدا خواردنی کوردەواری و جلوبەرگ و هەموو ئامێرانەی کە باوەپیرانمان بەکارهێنەناوە نمایشکرا. ئێمە لێرە وەکو سلێمانی کسکۆ لەژاتین بۆ ئێرە بۆ ئەوەی عەرزی کوردەواری خۆمان بکەین. لێرە خواردنە کوردەکانمان عەرز کردووە کە لێرە ئەمە ترخێنەیە، ئەمە برنجە بە ڕووبە هەنارەوە، ئەمە پەڵپینەیە، ئەمەش حەڵوایە، ئەمە ژەر حەڵوایە بەڵام بە شێوەیەکی جیاواز، ئەمە پەرشەیە، ئەمەیە گەزۆیە. چالەکیەکانی فیستیڤاڵەکە بە وتنی گۆرانی و هەڵپەڕکێی کوردی زیاتر ڕازێنرایەوە. بەشی دووەمی فیستیڤاڵەکە لە ناوهۆڵی تەلاری هونەر بە مارشی نەتەوەی عێراقیب دەستی پێکرد. لە سەرەتای چالاکیەکانی ناوهۆڵدا بەڕێوەبەری گشتی دەستگای فەزالەر لە سلێمانی و ڕێخەری فیستیڤاڵەکە مەحمەد نووری ئایدن بە زمانی کوردی چەند وتەیەکی پێشکەش کرد. بە پێویستە دەزانم کە سوپاسە پێزانێنێ خۆم پێشکەشێ هەموو ئەبکەس و بەیانانە بکەم کە هەمیشە هاوکار و یارمەتیدارمان بوون. بەڕاست پەرستگار، بەڕاست بەرابەر ئاسایش، بەڕاست بەرابەری گشتی پەروەردە، بەڕاست سەرەک و شراوانە و سەرجام، ئەو برازانەی هەموو قەتێک لەگەڵمان بوون و هاوکاریان کردیم. بوو خۆم بە غەرغاری خەڵکی سلێمانی دەزانم کە متمانەیان پێک کردوین و مندەڵانی خۆیانیان ئێمان کردوین. زۆر سوپاستان دەکەم. بەشداریمان کردووە لە فیستیڤاڵی ساڵانەی قوتابخانەکەمانە کە بە فۆلکلۆری کوردی بەشداریمان کردووە و جلی کوردیمان لەبەر کردووە و هەموو ساڵێم فیستیڤاڵە کرێ شتێکی باشە، یعنی خەڵک ئەیبینێ. هیوادارمەر بەردەوام بێت. مەوکو قوتابخانەی کۆلێژی سلێمانی کچان بەشداریمان کردووە. دەوری لە بەشی فۆلکلۆرا دەوری کوزڵاوەیەکی کۆنی کوردەواریە بینین بە جلی کوردیەوە تر بۆ زیندووکردنەوەی کلتوری کوردەواری. من فیستیڤاڵی خوێندگایە کۆلێژی سەلاحەدینە وەکو خوێندکار بەم کارە هەساون کەوا کارێکی جوان چ بە گۆرانی بە نمایش یاپەڕشێ پیرۆزبایان یەکەم هیوادارشم لە دەرسەکانیشیانە هەم سەرکەوتوو بنۆکو فیستیڤاڵەکە. بەیامی من دەبەن بەیامی ئینسانیەتە، بەیامی ئاشتیە، بەیامی نەتەوەیە بۆ هەموو کەسێک، بۆ هەموو کوردێک، بۆ هەموو کەسێک لەم ژیانە تێگەشتی. هیوای سەرکەوتنە خوازم بۆ میلەتەکەم ئینجا بۆ هەموو جیان. بەڕاستیا فیستیڤاڵێکی زۆر باش بوو، پڕ بوو لە گۆرانی، لە هەڵپەڕکێ، لە شیعر و لەوە گرنگتر کە ڕاستەنانان بۆ کۆمەڵێک لە هونەرمەند و ئەدیب و ئەکتیڤیستی بواری هونەری کرد لە سلێمانیە. هیوادارم کە قوتابخانەکانی کە و شوێنەکانی کە کۆلێژەکانی کە ئەم جۆرە فیستیڤاڵانە بکەن بۆ دەرخستنی وزەی تەلەبەکانی خوان داوای سەرکەوتنیان بۆ. لە درێژی فیستیڤاڵەکەدا بەهرەمەندەکانی هەرێمی کوردستان چەندین گۆرانی و هەڵپەڕکێی کوردەوانیان پێشکەش بە ئامادەبووان کرد.